ماوەی 4 ڕۆژە پیاوێکی خەڵکی بەستۆڕە لە ماڵ چۆتە دەرەوە و لە دوای ئەوە بێ سۆراغە. دوایین جار کە بینراوە لە دوای ئەوەی کە لە بەستۆڕە لە ماڵ هاتۆتە دەرەوە، هاتووە بەرەو سۆران و لێرە لە ڕێگەی کامێرەی چاودێریەوە لە سۆران دەرکەوتووە و لە دوای ئەوە بێ سۆراغە و نازاندرێت چارەنووسی چی بەسەر هاتووە. لە دوێنێەوە تیمەکانی بەرگری شارستانی سۆران و کەسوکارەکەی لە شوێنە ئێستا کە منی لێم گەری حەلی بەگە بە دوای ئەم کەسەدا ئەگەڕێن بۆ ئەوەی سۆراغێکیان دەست بکەوێت. ئەمەی کە هەیە ئێستا تیمەکانی بەرگری شارستانی سۆران کە بە درێژایی ڕێگای گەلی حەلی بەگ بەدەم ئاوەکەوە بەدەم ڕووبارەوە بە دوای چارەنووسی ئەم کەسەدا ئەگەڕێ. من قسە لەگەڵ کاروان میراودەری بەڕێوبەری بەرگری شارستانی سۆران ئەەکەم. کاک کاروان سڵاوت لێبێ، ئەگەر بۆمان باس بکەی گومانی چیەکەنەوە لێرە، بۆچی لێرە بە دوایە گەڕێن، هیچ سەرەدا و سۆراغێکتان دەستکەوتووە؟ بەڵێ، ئەم ماڵباتەی کە ئەم خزم و کەسیان کە مامەیەکە بە موالیدی زانرا و ناوی زانراوە کە 4 ڕۆژێکە ونە و بەپێی کامیرەی چاودێری کە ئێمە گومانی ئەومان هەبوو کە لەوێ تەکسیەک یا سارەیەکی تایبەت هەڵی گرتووە و هێناوێتی بەرەو ئەم سنوورە و ئێمە لێرە لە زارگەڵی ئەم مامەیە دەرچووە لە کامیرە و بەڵام زۆر بە شێوەیەکی غامزەوە نازانرێت ڕوو کام جەمسەر ڕۆیشتووە. ئێمە دوێنێ لە ڕێگەی برانی ئاسایشەوە زۆر هاوکارمان بوون لە بازگەکانەوە بۆی کە بزانین ئاخۆ مامەیە لە کام ئۆتۆمبیلە نەکا گەڕانەوەی کردبێ ڕووە و مێرگە سووریان ڕووە و باڵەکایەتی ڕۆیشتنی کردبێ، تەنانەت لەناو بازارەکان، هوتێلەکان و تەنانەت لە مزگەوت و شوێنی کرێکاران وانەوەیان و لە خەسەخانەکانیش ئەمە گەڕانمان بۆیان کردووە. ئەمڕۆ گومانیان هەبوو و دوێنێ ژێمە لەگەڵیان نابوون کە داوایان کرد تیمەکانی میری بەدەمیانەوە بێن. ئێمە کاژمێر 3 پەیوەندیمان پێوەگیرە، 13 خولەک ئێمە لێرە بووین بە 4 تیم، خۆشیان ئاگاداریان بابەتەن و ئەمڕۆکان ئێمە بە 5 تیم لەگەڵیانین. لە دوێنێ دوانیوەڕۆ ئێمەم کەیسەمان وەرگتووە بە گومانی ونبوونەکە، هەڵبەت ئێمە وەرمانگرتووە، ئومێدەکەی هەر بە زینووی بدۆزرێتەوە بە چارەنووسێکی واوە کە لە ژیان نابێ. ئەمڕۆ گومانیان هەبوو نەکە ئەم مامەیە دابەزینی کردبێ بۆ ئەم ناو دەم ئاوشتانە، هەڵبەت لە ڕێگەی تیمەکانی ژێر ئاوە کە غەسومانەکەن دابەزینمان پێیان کردووە لەگەڵەوەی کە ئاوەکە زۆر سادیشە، بەڵام ئەمە ئەرکی ئێمەیە لە گەڕان و بەدواداچوون و لە ڕێگەی تیمی ڕزگارکردنەوە، تیمی سۆرانەوە، تیمی بەڕێوەبەراتیەوە و ئەفسەرانی شگری و ئەفسەری با بڵێم تیمی ڕزگارکردنیشمان. ئومێدمان وایە کە لەمڕۆ بۆ سبەی و دوو سبەی ئەم دوو ڕۆژ و نیوە سەرەدەریە بکەین لەگەڵ کەیسەیە، لەبەرەوە کە تا ڕادەیەکی زۆر گومانمان وایە کە ئەم مامەیە ڕەنگە نەخنکابێ. 20% ئێمە بە شک و گومانی ئەوە وەریەکنی، 80% بە بابەتی ونبوونەکە کە کەیسێکە ئەمە ئەم کاکەیە کە ئامۆزای ئەم مامەیە، دیارە خۆشی تۆزێ مشاکلاتی تەندروستی هەیە، ئەڵێن ساڵانە یەک دوو جار تووشی ئەم ئیشکالاتە ئەبێتەوە، بەڵام ئەم جارە ئەو کە لە ما بڵێم هەرشەم و مانەن سنووری جوگرافیای هەولێرەوە هاتنی کردووە و هاتووەتە جوگرافیای ئێمەوە. هەوڵەدەین ئەو کامیرانەی کە ماون لە ڕێگەی گەڕانەوە بۆ ڕۆ و کۆڕێ و با بڵێم هەولێروانە دیسان دڵنیابینەوە. دڵنیابوونەوە لە گەڕانەوەی بۆ ئێمە شتێکمان پێڵێ لەم سنوورەدا نییە، بەڵام لە هاتنی ئێمە لە سنووری جوگرافیامانە، حتی ئەگە هەر سنوورێکی مەراکزێکیشمان بێ ئێمە هەر 19 بنکەکەمان و هەموو کارمەندانمان خستۆتە ئامادە باشیەوە، برادرانی ئاسایش، برادرانی پۆلیسی خۆجێی، برادرانی دەزگاکانی تری میری هەمووی سەرقاڵن لە ئێستادا و لە ڕێگەیەوەی کە لە ئیدارەی سەربەخۆی سۆرانیش ئێمە هیچ بابەتێک وا بە هەڵاوەسراوی نایاڵینەوە و دوێنێش کە داوایان کرد ئێمە یەکسەر هاتین بەدەمیانەوە، چون ئیشی ونبوون و گەڕان و بەدوادا چون دۆزینەوەی چارەنووسی ئینسانەکان ئیشی ئێمە. بە ئومێدی چانسێکی باش و زینوبوویی بیدۆزینەوە و ماڵباتەکەشی ئاهێ بێتەوە بەریان و بگەڕێنەوە بۆ ناو ماڵ و با بڵێم ماڵباتەکانی خۆیان ئینشاءڵڵا. سپاس بۆ کاروان میلاودەری بەڕێوبەری بەرگری شارستانی سۆران. قوربان سڵاوت لێبێ، من هەوڵەدەم قسە لەگەڵ کەسوکاری بکەم، ئەگەر بۆم باس بکەی کاتێ لە ماڵ هاتۆتە دەرەوە، لە ماڵەوە ئاگادار بوونە کە هاتۆتە دەرەوە، هیچی وتووە چۆن؟ بەخێر بێن سەر چاوە. ناوڵە لە ماڵی هاتیتە دەرێ وتی دەچم عیلازی دەکردم، هاتی دە بەسۆڕێ، لە بەسۆڕێ سارە چی گرتێ بە خۆسی سیل و دەرگی گەلی عەلی بەگ. ئەمەژی لەوێ کامیرەمان لێی دێتە دیارە، لێرەش کامیران لێی دێتە لە پاش شوێنگینێ. هیچ هەست و ئەوەی نییە. باشە موبایلی پێ نییە؟ موبایلی پێیە بەلێ. ئەی هەوڵتان نەداوە پەیوەندی پێوە بکەن یا هەوڵمان دا بەس وڵای کۆڕەک هەتا ئێستا ڕاستی داوا لێ دەکەن داوا لە کۆڕێکی دەکەین مۆبایلەکەی بەکاربینی ژمارەکەی بکەتەوە داوا لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان دەکەین داوا لە شێخ سیروان دەکەن بەرپرسی کۆڕەکە عنی کۆڕەکی وە ئەو ڕقەمەوە لێ بتە چا ڕۆژە بە خزم و کەس و هەمە قەومەکەوە لەگە هەنگۆ لە هەمە جم ئیدارەی سۆرانی سەربەخۆ هەمووان لەگەمە بەشدارن لە هەموو بە هەموو شێوەکی هیچ ساروخمان لێ نەیتەوە. لەو چوار ڕۆژەی ڕابردوو هیچ کاتێک هەبووە پەیوەندی پێوە بکەن و مبایلەکەی کرابێتەوە یاخود هەر داخراوە؟ نا لە پاش چوار ڕۆژەکەوە چوار ڕۆژە لە ڕۆژ چوارشەممە سەعات دەوە لەوێ لە سەعات 12 لێ ڕەقەمەکەی بوویتە داخراوە هەتا ئێستا هیچ هەستی نییە. یانی ڕەقەمەکەی هەتاوەکو سۆرانیش هەر کراوە بووە؟ هەتا ئێرەشی خێزانی قسەی لەگە کردیا لە باتی پێی برێت ئەمن وا لە هەولێرێم گوتیا من لە هەولێرێمە لە لێ لە ناو دەروازەی بووە. یانی لە سۆران بۆ ئەو کاتە بە خێزانی وتووە کە من لە هەولێرم. پێی گوتیا من لە هەولێرێمە تێک چووە مێشکی یانی لە ڕووی تەندروستی لە ڕووی تەندروستی وازی باش نییە. گوتیا من پێی برێ کو پێی برێ من لە سۆرانم پێی گوتیا من لە هەولێرێمە.